گرنگی دەرچواندنی یاسای نەوت و گاز چی چارەسەرەکات شێر لەمپەر لە بەردەمی دروستەکە بۆ ئەم پرسە گفتوگۆکەین لەگەڵ بەڕێز دکتۆر سەباح سوبحی ئەندامی لێژنەی نەوت و گاز لە پەرلەمانی عێراق لە بەغدا و لەگەڵماندایە. دکتۆر سڵاو لە بێم کاتت باش. یاسای نەوت و گاز ئەتوانێت چی بکە بۆچی باشە؟ سڵاو لە بەڕێز تۆ لە گەشت بینەرانی کوردستان 24 وا دیارە ئەم یاسایەکی گرنگە و مەترسیداریشە لە هەمان کاتدا. گرنگەکەی لەوەدایە کە اقتصادی عێراقی ئەتیماد لەسەر نەوت دەکا بە ڕێژەی ١٩٠ و هەروەها مەترسیداریەکەشی لەوەدایە کە چەندین لایەن هەیە کە تاکو ئێستا لە سەلاحیاتەکانیان دیاری نەکراوە. گرنگترینیشیان ئەوەیە کە حکوومەتی اتحادیە حکوومەتی هەرێمی کوردستانە لەگەڵ ئەو پارێزگانەی کە بەرهەمهێنەری نەوتن. ئەوانە هەموو زۆر بە ڕوونی دیاری نەکراوە، بەڵکو دوو شتی جیاواز هەیە دەتوانین بڵین لە دەستور. ئەگەر هات و تەمەشایەکی دەستور بکەین لە مادەی ١١١ باسی نەوت دەکا وەکو مولکی گەلی عێراقی، یعنی نەفەسی نووسینی دەستور نەفەسێکی تەوازن و شەراکەت و تەوافقی تێدایە. بەڵام ئەو مسودەیە کە هەیە لە ئێستا حالی حاضر لە وەزارەتی نەوتی ئیتیحادی نووسراوە بە نەفەسی مەرکەزیەت نووسراوە. ئەگەر ورد بینەوە لە مادەکان، لە مادەی 2 باسی ئەهدافەکان دەکا، ئەهداف و نیتاقی سەرەیان دەکا. یاساکە ئەعتیمادی کردوتە سەر دەستور زۆر بە جوانی، هیچ کێشەمان نییە لەسەری. بەڵام دێنە سەر مەجلیسی ئیتیحادی کە لە مادەی 5 ئاماژە بە لایەنەکانی مەجلیسی ئیتیحادی دەکا. تەمەشا دەکەین هەرێمی کوردستان وەکو یەکێک لەو 7 لایەنانەی کە بەشداری دەکات لەو ئەنجومەنە بە سەرۆکایەتی سەرۆک وەزیرانی ئیتیحادی، کەواتە ئێمە وەکو ئەوەی دووبارە دەکەینەوە وەکو بابەتی مەحکەمەی ئیتیحادی چۆن ئێستا دوو نوێنەرمان هەیە، دوو نوێنەری کوردمان هەیە لە مەحکەمەی ئیتیحادی، بەڵام هیچ توانایەکمان نییە کە تەئسیر لەسەر قەراراتی مەحکەمەی ئیتیحادی بکەین. کێشە گەورەکەی یاساکە لە مادەی 8 بەدەردەکەوی لە سەلاحیاتی وەزارەت. سەلاحیاتی وەزارەت بە 11 سەلاحیات دەستنیشان کراوە لەو ڕەشنووسە. ئەو سەلاحیاتان ئەگەر تەمەشای بکەین ناگونجێ لەگەڵ ئیتاری دەستوری قانونی نەوت و گاز. سەلاحیاتی وەزارەت لە ڕسمی سیاسات، لە تەوقیع، لە ڕسمی مەشارێع ئیستراتیجی، لە موافقە لەسەر عقود، لە تەنقیب، لە ئیستیخراج، لە هەمووی یعنی هیچ نامینێتەوە لە عملیاتی پەترۆلی کە باسی دەکات لە مادەی 2 هیچ شتێکی وا نامینێتەوە. دکتۆر هۆکار چیەکە تا ئێستاش بەشێک لەلایەنە سیاسیەکانی عێراق نایانەوێت ئەم یاسایە دەربچێ، ینی چ زیانێکی تیاکەن ئەگەر دەربچێ؟ خۆی یاساکە تەنزیمی کەرتی نەوت دەکات لە هەموو عێراق. طبعا تەنزیمکردنی کەرتی نەوتی زۆر لایەن هەیە زەرمەند دەبێت یادا. ئێستا ئەوانە ئەحتیمال لەسەر ئەو فەوزایە دەکەن یاخود ئەحتیمال لەسەر ئەو یاسایانە دەکەن کە پێشتر دەرچووە. بۆ نمونە یاسای وەزارەتی نەوت لە ساڵی 76 کە دەرچووە ئەحتیمادی لەسەر دەکەن. زۆر یاسای دیکە هەیە، یاسای لابەلا، بەڵام یاسای گشتگیر ئەگەر بێتە بۆ تەنزیمکردنی عملیاتی پەترۆلی ئەوە هەندێک لەلایەنە سیاسیەکان کە لە ناوەڕاست و لە باشوور کار دەکەن، یعنی ئەوانە لەو حاڵەتە دەستیان دەبەسترێ و کەرتی نەوتی کە تەنزیم بوو ئیتر مەساڵحیان لێ دەدرێ. هەر بۆ ئەو مەبەستە تەمەشا دەکەین ئێستا محافەزات هیچ دەورەی وای نییە لە ئینتاجی نەوت، یعنی ئەوە خەلەلێکی گەورەیە لە عملیاتی پەترۆلی لە هەموو عێراق. هەروەها طبعا هەرێمی کوردستان ئەمە کێشەیەکمان هەیە لە 2007 و تاکو ئێستا چارەسەری بۆ نەدۆزراوەتەوە. ئەمانە هەمووی ئەگەر هات و یاساکە دانرێ ئەو لەو حاڵەتەی کێشەکان زۆربەی چارەسەر، بەڵام بە مەرجێک بە پێ ئیتاری دەستوری بێ، نەک ئەوە تا یاسایەکدا بندرێکە کێشە و گرفتەکان زیاد بکە. دەبێت کێشەکە چارەسەر بکە، دەبێت تەنزیمی ئەو کەرتە بکە تاکو بتوانێت ئینتاجەکە ئینتاج زیاد بێ. مەسلەی ئێستا زۆر لە کۆمپانیەکان نانە عێراق لەبەرەوەی ئەو یاسایە نییە. یاسای
شل بۆ نمونە دەرچوو لە عێراق بڵێن ئەو کۆمپانیانەی کە بڵێن ئەجنەبیەکان ترسیان هەیە لە بەشداریکردن لە کەرتی نەوتی لە عێراق لەبەرەوەی تەنزیم نەکراوە کێشەگرفتی زۆر لایەن هەیە تەدەخولات دەکات ئەحزابی سیاسی شیعیەکان تەدەخولاتیان زۆرە لەم کەرتە. بەڵێ دکتۆر هەرێمی کوردستانیش پێما بێ ڕەشنووسێکی سەبارەت بە یاسای نەوتوغازی عێراق ئامادە کردووە ئەوەندە بە وردی و باشیدا ڕێژراوە دوایی وەکو هەولێری ڕێن نەکەوینە قۆرتێکە وەکو چۆن لە یاسای بودجە کەوتین هەندێشت بەسەرمانە تێناپەڕێ. ئەزانی ئەو یاسای لە 2007ەوە با بڵێن ئەو خولانەی کە پەرلەمانی ئیشیان لەسەر کردووە خبرەیەکی باشمان هەیە لەسەر چۆنیەتی نووسینیش ڕەشنووس بەداخەوە یعنی نەک بۆ تەشریعکردن و ئێستا دەکرێت بڵێم ئەو لایەنانەی کە لەلایەن وەفدی حکوومەتی هەرێمی کوردستان دێنە بەغا بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە زۆر بە جوانی مناقەشات دەکەن و اعتیماد لەسەر خوبەرا دەکەن بێگومان ئەمە شتێکی زۆر باشە باوەڕ ناکەم یعنی بکەوینە ناو هەر هەڵەیەک ئەگەر هاتوو ئێمە بە هەماهەنگی بنووسرێ بەڵام تاکو ئێستا ئەو هەنگاوە نییە ینی بە هەماهەنگی نانووسێ ئەم یاساکە بە نەزرەیەکی مرکزی بە نەزرەیەکی تاکلایانانە دانەوێ محاولە دەکەن بینوسن ئەوەش یعنی جێگای قبولکردن نییە نە لەلایەن ئێمەوە وەکو هەرێمی کوردستان نە لەلایەن ئەو پارێزگانی کە بەرهەمێنەری نەوتن لە ناو عێراق. بەڵێ بەڕێز دکتۆر سەباح سوبحی ئەنجامی لێژەی نەوتوگاز لە پەرلەمانی عێراق لە بەختەوە لەگەڵماندا. سوپاس دکتۆر.